بەخوا ڕۆژێکە بێ منداڵەکانت لە تۆ جێ ئەبنەوە ئەمرن، ڕۆژێکە بێت تۆ لە منداڵەکانت جێ ئەبیتەوە. بۆی ئیمامی عەلی کوڕی فوضەیل ڕەحمەتی خوای لێبێ دەگریا، باوکی دەوێت ڕۆڵی گیان بۆ ئەگریت، دەیفەرموو ئەخاف ئەلا تەجمعنا القیامە، باوی گیان بۆ ئەوە ئەگریم ئەترسم لە قیامەتا بە یەکەوە کۆ نەبینەوە، ئەترسم هەر کەسەمان بۆ جێگایەک بچین. ڕۆژێکە بێ لە منداڵەکانت جێ ئەبیتەوە، خدا خۆی دەزانێت جارێتر ئەیان بینیتەوە یان نایان بینیتەوە. خۆت بۆ مردن ئامادە بکە، ئاگات لە ماڵ و منداڵی خۆت بێ. ئێمە مردنمان لەبیر چۆتەوە بۆیە دڵەکانمان ڕق بووە، بۆیە خەیرمان تیان نەماوە. مردنمان لەبیر چۆ، دڵەکانمان ڕق بووە، نازانین ڕۆژێک دەبێ دەڵێن با بچین بۆ سەر قەبری فڵان کەس، ماڵەکەت ئەبێتە قەبرەکەت بێتە ماڵ تەواو، چونکە دنیات بەجێ هێڵاوە، ماڵەکەت میراتەکەت جێ هێڵاوە.